گواستنەوەی قوتابیان و خوێنکاران لە نێوان زانکۆ و پەیمانگاکانی هەرێم ئەبێ چۆن بێت؟ سیستم و مەرجەکانی، ڕێکارەکانی لە ڤیدیۆی داهاتوو لەگەڵمان بن. سڵاوتان لێبێ. سڵاو لە گیانت بێ. باشن بەقوربان هاتینەوە خزمەتتان بۆ ئەوەی لە بڕگەی یەکەم خاڵی دووەم سەبارەت بە گواستنەوەی قوتابیان و خوێندکاران لە نێوان زانکۆ و پەیمانگاکانی هەرێم بە ئێوەی ئەزیز بڵێ لەگەڵمان بن، لایک و comment یشمان لە فکر نەکەن بۆ ئەوەی گەرم و گوڕتر چالاکتر بینەوە خزمەتتان، لەگەڵمان بن. هەندێک وردەکاری پێشوەختەی ئەو خاڵەمان هەیە حەزەکەین بیزانن، پاشان ئەچینە سەر وردەکاریەکانی زیاتر. قوتابیانی خۆشەویست، ئەو زانکۆیانەی سیستمی بۆڵۆنا پەیڕەوەکەن تەنها لە نێوان خۆیاندا قوتابی خوێندکار دەتوانێت گواستنەوە بکات و لە سنووری پارێزگاکاندا، بەڵام مافی دابەزینیان هەیە لەگەڵ زانکۆکانی تر. سیستمی بۆڵۆنا سیستمێکە کە لە زانکۆ پۆلیتەکنیکیەکان جێبەجێ ئەکرێت. سیستمێکە پڕ بە دڵی قوتابی، وەڵاهی دوژمنی قوتابیە تەمبەڵەکانە. لەبەرئەوەی سیستمی بۆڵۆنا قوتابی بۆ خۆی ئەبێ محازەرە حازر بکا، ئەبێ سیمینار حازر بکا، quiz ەکانی دەبێ مەزبوط بێ، لە ساڵێکا پێنج جار ئیمتیحانات ئەکات، دوو سمستەری هەیە، یعنی بە شێوازێکە زۆر زۆر قەرەباڵغە بۆ قوتابی، بە شێوازێک ماندووی ئەکات، بەڵام لێیشی مەترسێن، سیستمێکی زۆر زۆر باشیشە لە هەمان کاتدا، چونکە وا لە قوتابی ئەکات بگەڕێ بەدوای زانیاریەکانا، فێری search ی ئەنتەرنێت و دۆزینەوەی سەرچاوەکان ببێت. ئەو سیستمە پێوترێ سیستمی بۆڵۆنا کە لە ڤیدیۆکانی داهاتوودا هەوڵەدەین ڤیدیۆیەکی تایبەت بەسەر لەسەر ئەو سیستمە بۆ ئێوەی بەڕێز پێشکەش بکەین، بۆی وردەکاریەکانی بە ورد و درشتیەوە بۆ ئێوەی ئازیز شی بکەینەوە. قوتابی خوێندکار مافی گواستنەوەی دەبێت لە گشت قۆناغەکان جگە لە قۆناغی یەکەم لە نێوان زانکۆ و پەیمانگەکانی هەرێم ئەگەر یەکێک لەم مەرجانەی خوارەوەی هەبێت. ئەڵبەتە لە خاڵی پێشتریشا ببورن کە باسمان نەکرد، دابەزین ئاساییە، واتە تۆ قسمەکەی خۆت لە بەرزەوە بۆ نزم داببەزێنیت، بۆ نمونە لە کۆلێژێک کە نمرەی بەرزە بۆ کۆلێژێکی نزمتر، یا لە کۆلێژەوە بۆ پەیمانگا، یا لە پەیمانگایەکی بەرزتر بۆ پەیمانگایەکی نزمتر، ئەڵبەتە مەبەستمان لە بەرز یا نزم خوانەخواستە ئەوە نییە کە تەڵەبەکان بە شێوازە بن، نا، بەڵکو مەبەستمان ئەو کۆنمرەیە کە ئەو بەشە هەیەتی. وەکو وتمان زۆر ئاساییە هەموو کەسێک ئەتوانێت لە گشت قۆناغەکان گواستنەوە بکات، بەڵام لە قۆناغی یەکەم ناتوانێت، واتە کاتێک کە ناوی هاتۆتەوە پێویستە ساڵێک بخوێنێ ئەمجا گواستنەوە بکات، بەڵام وەک وتمان دابەزین شتێکی ترە، وە هەروەها لە کاتی دەرچوونی زانکۆلاینە ئەویش بۆ خۆی هەندێک ڕێنمایی دیکەی هەیە کە لە خاڵەکانی داهاتووە باسیەکەین بۆ ئێوەی بەڕێز، بەڵام وەکو وتمان قۆناغی یەکەم ناتوانێت گواستنەوە بکات و چەند مەرجێکیش هەیە کە پێویستە قوتابی خوێندکار هەیبێت بۆ گواستنەوە کە ئێستا لە ئیدامەی ڤیدۆکەمانە بۆ ئێوەی بەڕێز ڕوونیەکەینەوە. لایک و comment لە یاد مەکەن، هەروەها subscribe ی channel ەکەمان بکەن، پرسیار و comment ەکانتان بۆ ئێمە بنێرن بۆ ئەوەی وەڵامتان بدەین. هاتینە خوارەوە بەرەو خاڵی یەکەم تا بزانین باسی چیمان بۆ ئەکات. خاڵی یەکەم. خاڵی یەکەم دووبارە غازەکە هاتەوە. تخوا خێرتان ئەگاتێ قوتابیانی ئازیز، بۆ نایەن هەموو بتڵەکانی لێ بکڕم بشکەمە ڤیدیۆکەم ئەکەم، بۆ خوایە خێرتان ئەگاتێ. 2 hours later. شۆڕ بووینەوە بەرەو لای خاڵی یەکەم. بازن خاڵی یەکەم چیمان پێڵێت لە مەرجەکانی گواستنەوەی نێوان زانکۆکان لە هەرێمی کوردستان بۆ کۆلێژ و پەیمانگەکان؟ ئەلف، قوتابی خوێندکار دەرچوو بێت لە خولی یەکەمدا بە پلەی باشە یان سەرووتر، دانیشتووی هەمان پارێزگا یان نزیک ئەو شارە بێت کە گواستنەوەی بۆ دەکرێت. واتە ئەو بەڕێزەی بۆ نمونە ئەزیزێکمان لە شاری سلێمانی یا شاری دهۆک یا لە هەڵەبجەی خۆشەویست سۆران یا لە هەر شوێنێکی تر نیشتەجێیە ئەیەوێت گواستنەوە بکات بگەڕێتەوە بۆ شارەکەی خۆی کە ئێستا لە بەشێک لە کۆلێژێک لە هەولێر وەرگیراوە. ئەو بەڕێزە پێویستە کۆنمرەکەی 70% و سەروتر بێت و هەروەها بیسەلمێنێ کە دانوشتوی ئەو شارەیە یان ئەو شوێنەیە کە ئەیەوێت گواستنەوەکەی بۆ بکات. ئێستاش گەیشتینە خاڵی بە. قوتابی خوێندکار ئەگەر دایکی یا باوکی کۆچی دوایی کردبێت لە ساڵانی خوێندنی زانکۆ بە بەڵگەی فەرمی بیسەلمێنێت کە وەفاتنامە و صورت قید بیسەلمێنێ کە دانیشتووی هەمان پارێزگا یا نزیک ئەو شارە بێت کە گواستنەوەی بۆ دەکرێت. ئەگەر کۆچکردنەکە لە ساڵانی خوێندن نەبوو ئەوا گواستنەوەکە بە سیستمی پاڕالێل بە نیوەی پارەی پاڕالێل دەبێت. ئەم خاڵە باس لەوەکات دووربێ لە هەموو لایەک. هیچ کەس دایک و باوک و ئەزیزانی لەدەست نەدات ئیشەڵا تەمەن درێژە بن ئەوانەی دایک و باوکیان ماوە خودای گەورەش لەوانە خۆش بێت کە کەسێکی ئازیزیان کۆچی کردووە. ئەڵبەتە ئەگەر دایک یان باوک کە کەسی یەکەم حساب ئەکرێن کۆچی دوایی بکات بە بەڵگەی فەرمی بە بوونی وەفاتنامە هەروەها سوڕەت قەیدی قوتابیەکە بیسەلمێنێت کە ئەو پارێزگایەی یان ئەو شوێنەی قوتابیەکە ئەیەوێ خۆی بۆی نەقڵ بکات ئەوە نزیکە لەو شوێنەوە بیسەلمێنێت کە خەڵکی ئەوێیە ئەوە ئەتوانێت گواستنەوەی بۆ بکرێت بەڵام ئەگەر کۆچکردنەکە لە پێش خوێندنەکەی بوو واتە ساڵی خوێندنەکەی نەبوو ئەوە کارەکەی بۆ ئەکرێت بەڵام بە شێوەی پاڕالێل بە مەرجی ئەوەی نیوەی پارەکەی بدات واتە ئەگەر کۆلێژێک یا پەیمانگەیەک یا شوێنێک بۆ نمونە پارەی خوێندنەکەی 1,500,000 بێت ئەو 750,000 بدات واتە بە نیوەی پارەی پاڕالێلەکە گواستنەوەکەی بۆ ئەکرێت. ئێستاش گەیشینە خاڵی جیم. لە بڕگەی یەکەم خاڵی دووەم. ئەگەر قوتابی خوێنکار هاوسەرگیری ببەستێت لە ساڵانی خوێندنی زانکۆ. شتێکی زۆر زۆر خۆشە و زۆر زۆر بەتامە. دەبێت بە بەڵگەی فەرمی بیسەلمێنێت لە گرێبەستی هاوسەرگیری وێنەی ڕەسەنی تۆماری باری شارستانی، سوڕەت قەیدی ڕەسەن بە فەرمی تۆمارکردنی لە لیستی باری شارستانی و دڵنیایی دەرچوون، صحە صدور، بۆ بەڵگەنامەکان بکرێت. هەروەها بە هەمان شێوە بۆ ئافرەت ڕەچاوی جیابوونەوەی خێزانی، تەڵاق، بکرێت و لە کاتی دەرکەوتنی هەر ساختەکارییەک لە بەڵگەنامەکان لێپرسینەوەی یاساییان لەگەڵ بکرێت. ئەم خاڵەش بە هەمان شێوە ئەگەر هاوسەرگیریکردنەکە لە ساڵانی خوێندن نەبوو ئەوا گواستنەوەکە بە سیستمی پاڕالێل بە نیوەی پارەی پاڕالێل دەبێت. ئەمەیان. خەندە و خۆشیە بۆ ئەو بەڕێزانەی زەواجەکەن. پێویستە بەڵگەی ڕەسمی بێنن بۆ ئەوەی پێشکەش بە تۆماری گشتی بکەن بیسەلمێنن کە ئەوان هاوسەرگیریان کردووە و گرنگیشە هاوسەرگیرێکە لە کاتی خوێندنەکەیان بێت. ئەم حاڵەتە بۆ تەڵاقیش هەمان بابەتە. بە تایبەتمەند بۆ ئافرەتانی بەڕێز ئەگەر تەڵاقدانەکە سەلمێنرا بە بەڵگەی ڕەسمی ئەوانیش ئەتوانن گواستنەوەکە داوا بکەن. پێویستە ڕاستی و دروستی بۆ هەموو بەڵگەنامەکان بکرێت ئەگەر هەر ساختەکاریەک دەرکەوت لێپیچینەوەی یاسایی لەسەر بکرێت بۆ ئەوەی کەسێکی تر نەتوانێت ئەم فێڵە بکات. زۆر کەسمان هەیە بەڵگەنامە تەزویرەکات بۆ ئەوەی گواستنەوەکە بکات بۆیە پێویستە صحە صدوری بۆ بکرێت ئەمیش بە هەمان شێوە ئەگەر لە ساڵی خوێندنەکەیا نەبوو ڕووداوەکە با بڵێین چ زەواجکردن بێت چ تەڵاقدانەکە بێت ئەوا بە سیستمی پاڕالێل بە نیوەی پارەی پاڕالێلەکە بەردەوام ئەبێت کارەکەیان بۆ جێبەجێ کرێت بەبێ کێشە. لێرەوە داواتان لێکەین لایک و کۆمێنتان لەفکر نەچێت لایکمان بکەن بۆ ئەوەی ڕێژەی لایکی سایتەکەمان و کەناڵەکەمان بەرز ببێتەوە تاوەکو یوتیوب هاوکار بێ بۆ ئێوە و ڤیدیۆکانی ئێمە پێش بخات بۆ گەڕانەکانتان ڤیدیۆکانمان بە ئاسانی بگاتە بەردەستان. ئێستاش با خاڵی دال ڕوون بکەینەوە، هەر قوتابی خوێنکارێک تەنها بۆ ڕەگەزی مێینە لە ساڵانی خوێندنی زانکۆ منداڵی ببێت، بە بەڵگەی فەرمی بیسەلمێنێت، ئەگەر منداڵبوونەکە لە ساڵانی خوێندن نەبوو ئەوا گواستنەوەکە بە سیستمی پاڕالێل بە نیوەی پارەی پاڕالێل دەبێت. مەبەست لەم خاڵە بۆ ئەو ئافرەتە بەڕێزانەیە کە تووشی حاڵەتی مناڵبوون ئەبن، ئەگەر لە کاتی خوێندنا بێت ئەوا ڕاستەوخۆ گواستنەوەکەیان بۆ ئەکرێ و بە بەڵگەی ڕەسمی بۆیان ئەسەلمێنرێت. ئەگەر منداڵبوونەکەش لە ساڵانی پێشووتر بوو، ساڵێک دوان پێش ئەوە بوو، ئەوا بە نیوەی پاڕالێل بە سیستمی پاڕالێل ئەگوازرێتەوە، واتە نیوەی کرێی خوێندنی پاڕالێل ئەدرێت. لایک، subscribe، کۆمێنتان لەیاد نەچێ. لایکەکانی ئێوە جوانکردنی کەناڵەکەی ئێمەیە بەرەو پێشبردنێتی بۆ ئەوەی یوتیوب لە کاتی گەڕانەکانتان ئاسانکاریتان بۆ بکە و پێشنیاری ڤیدیۆکانی ئێمە بە ئێوە ببەخشێت چونکە بە زیادبوونی لایکەکانی ئێمە ئەو کارە ئاسانترە بێت. لە کۆتایی ئەم ڤیدیۆیەمانە دوو ڤیدیۆ بۆ ئێوەی بەڕێز پێشنیارەکەین بە وردی بینەری بن تەماشاکاری بن ئەگەر زانیتان هاوڕێیەک قوتابیەک کەسێکی نزیکتان پێویستی پێیەتی سوودەبینێ لە ڤیدیۆکانمان پێشنیاری کەن بۆی بۆ ئەوەی ئەویش سوودی لێ وەربگرێت بە هیوای سەرکەوتنتان. لە خاڵی هە کاک خەسرەو دێتە ژوورەوە ڤیدیۆکەمان لێ تێکەدا. خودای گەورە غەزەبی دروست کرد لەسەر کوڕەی ئەرزە جەنابی. بە خەڵکەڵی بێدەنگ بە با ڤیدیۆمان لێ تێکنێتە بەس دەڵێنی. دە بێدەنگ بە دە بێدەنگ بە. خۆ حاڵە هەتا خاز ڕۆیی ئەم جاگاوەیان هاتەوە. تەئکید لە گوێچکەت بکەرەوە تۆ. هەر چاوەڕێکەین بۆ کوێ چێ ئەوە دوانزە سیانزە دەقەیە وا دانیشتوینە چاوەڕێیەک تەسویرین ئەویش نییە. سەرخەوێ نەشێنم تخوا.